ڕۆژی جیهانی لاوانە. لەم ڕۆژەدا زیاتر جەخت لە تواناکانی گەنجان دەکرێت و پرۆژەی نوێ دەخرێتە کار بۆ زیاتر خزمەتكردن بە چینی لاوان و دابینکردنی هەلی کار بۆیان. لەم ڕۆژەوە یەکێتی نیشتیمانی کوردستان وەک حیزبی نوێبوونەوە و داهێنان پاڵپشتی گەورەی گەنجانی کردووە کە ئەمەش تەواو لەم سەرکردایەتی نوێی یەکێتی ڕەنگی داوەتەوە. من دەتوانم ئەوەندە بڵێم کە دەستپێکی کارەکانی ئیمساڵمان دەستکردنەوەی با کار و چالاکیمان لەم ڕۆژەدا هەرچەندە زۆر نییە، بەڵام خۆی لە چەند چالاکیەک ئابینێتەوە و لێرەشەوە دەمەوێت ئەوە ڕاوگەیەنم کە لە ئیمڕۆ بەدواوە هەر گەنج و لاوێک کار و چالاکیەکی هەیە یاخود بەهرەیەکی هەیە دەتوانێت نمایشی بکات، ئێمە دەتوانین هاوکاری بکەین. ئومێدمان هەیە لە داهاتووە حسیمە کۆمەڵە چالاکی لەوانە چالاکی تۆپی پێ چالاکی شانۆیی چالاکی مەسیقا هاوکاری تەواویانەکەین لە هەموو ڕێکەوە بە نسبەت داراییەوە هەموو مانگێ ئەوان بوجێ پاری خۆیان وەرەگرن. ئەوە نییە یانی وەکو ئێمە دەستکراون زۆر دەستکراون لە خەرجکردنی پارەکەیە. وەکو ناوەندەکەمان ناوەندی وەرزش و لاوانی بابان دوو چالاکی ئەنجامە دەین بۆ لاوان. چالاکیەکمان یاریەکی دۆستانەیە لە نێوان لاوانی ناوەندەکەمان و زائیدەن لاوانی گەڕەکی ڕاپەڕی و چالاکی دووەممان ڕۆژی چوارشەممەیە پێشنگایەکی شێوەکاریە بۆ چەند لاوێکی ناوەندەکەمان.